بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست شادەبمەوە. یەکەم ڕۆژی هەفتەیەکی تایبەتمەندە، هەفتەیەک کە تایبەتە بە یەکلابوونەوەی چارەنووسی کۆمەڵێک یانە لە چامپیۆنزلیگی وەرزی ئەمساڵ و هەروەها هەفتەی ڕکابەری خولەکان، ڕکابەری هێز، گۆڕانکاری پێشەنگیەکان وەک دەبینن لە ئینگلتەرا گۆڕانکاری لە پێشەنگی ڕیزبەندیدا ڕوویدا، بۆی هەیە ئەمشەو لە ئیتالیاش گۆڕانکاری لە پێشەنگی ڕیزبەندیا ڕوویدا، وەک لەوەی کە لە ئیسپانیاش واریدە ئەمڕۆ گۆڕانکاری لە پێشەنگی ڕیزبەندیدا ڕووبدا و هەروەها ئەوەی کە ماوەتەوە فەرەنسا و ئەڵمانیا پێشەنگی ڕیزبەندی هیچ گۆڕانکاریەک تێیدا ڕووینەداوە واتە لەگەڵ تێپەڕبوونی کات لەگەڵ ئینسیجام وەرگرتنی تەواوی تیپەکان لەگەڵ گونجاندنی تەواوی تیپەکان ئێستا ڕکابەرەکان گەیشتۆتە ئاستی لوتکە و هەروەها تیپەکانیش قۆناغ بە دوای قۆناغ ئەنجامەکانیان باشتر و باشتر و باشتر دەکەن. ئەوەی کە من ئەمڕۆ بابەتی ئەمڕۆمە قسەی لەسەر کەم دوو تەوەری گرنگ هەن کە دەمەوێت وەستانی لەسەر کەم. تەوەرێکیان تایبەتە بە خولی ئیسپانی و تایبەتە بەو دۆخەی کە ڕووبەڕووی ڕیاڵ مەدرید بۆتەوانێ کە چۆن ئەم ساتەوەختە بەڕێ دەکات و دۆخێکی تریان کە دەمەوێت قسەی لەسەر کەم لەسەر ئیتالیا لەسەر دێربی ئیتالیا قسە دەکەم کە ڕوبەڕبوونەوەی ئینتەر میلان و یوڤە کە ڕوبەڕبوونێکی تایبەتمەندە و بەگەرێکی زۆر ڕکابەری خولی ئیتالی لەم یاریە چێژێکی تایبەت و گۆڕانکارێکی بەرچاو ڕوودەدات لەوەی کە ئینتەر میلان بە سەرکەوتنی زیاتر پێگەی خۆی لە پێشەنگی دادەکوتێ و بە هەموو یانەکانی دیکە دەڵێت من لە هەمووتان جیاوازترم بۆی ئەمساڵ رکابەری خولی ئیتالی بکەم و یوڤەش وەکو وتمان ئەنجامدانی یەک یاری لە هەفتەیەکدا بۆ یوڤە دەیکاتە یانەیەکی مەترسیدار. سەرەتا یەک پێداچوونەوەی خێرا بە ئەنجامەکانا بکەین، تەمەن خۆتان ئەزانن شەوی ڕابردوو یاری لوتکە لە نێوان لێڤەرپوڵ و مانچستەر سیتی بە گۆڵێک بۆ هەرلایەکیان بە کۆتات، دوای 23 یاری مانچستەر سیتی نەیتوانی لە یاریگای خۆی سەرکەوتن تۆمار بکات و کەوتە داوی یەکسانبوونەوانێ و ڕیکۆردەی کە 24 بردنەوەی لەسەریەک بوو نەیتوانی ئەو ڕیکۆردە بشکێنێت و ڕیکۆردەکە بکات بە ناوی خۆیەوە کە یاری لوتکە بە هەموو واتایەک یاری لوتکە بوو، بە هەموو تایبەتمەندییەک هەردوو تیپی یێز ڕووبەڕووی یەک بوونەوە، ڕاستە مانچستەر سیتی باشتر دەرکەوت، مانچستەر سیتی زیاتر کۆنترۆڵی تۆپی کرد، مانچستەر سیتی لە چەندین بۆنەدا مەترسیدارتر دەرکەوت، بەڵام لێڤەرپوڵ ڕکابەرێکی ناوازە بوو، ڕکابەرێ بوو کە مەترسی لەسەر گۆڵی مانچستەر سیتی دروست دەکرد و دەیزانی چۆن ڕووبەڕووی مانچستەر سیتی بێتەوە، سەرەڕای ئەوەی کە پێش یارەکەش یۆرگن کلۆپ گلەیی لەوە هەبوو کە تەوقیتی یارەکە تەوقیتێکی زۆر زووە بۆ یاریزانێکی وەکو دیاس، وەکو ئەلیسۆن پەیکەر، وەکو ماکالیستەر کە لە ئەمریکای باشوورەوە هاتوونەتەوە هیچ پشوویەکیان وەرنەگرتووە ئامادەکاری دەکەن بۆ ڕووبەڕووبوونەوەی سیتی لەو کاتەیا کاریگەری لەسەر تیپەکە دەبێ و بینیشتان لەنێو یارەکەدا چەندە کاریگەری ئەلیسۆن و ئالیستەر و هەروەها داروێن نونێس لە ڕووی ماندوێتی و هەروەها لویس دیاس کە لەسەر کورسی یەدەگ بوو، واتە چوار یاریزانی کاریگەری لیڤەرپوڵ ماندوێتی گەشتەکەی ئەمریکا و ماندوێتی یارەکانی پاڵاوتنیان بەدیارەوە بوو، بۆیە نەیانتوانی بەو هێز و توانایەوە ڕووبەڕووی سیتی ببنەوە لە کاتێکا سیتی بەشێکی زۆری یاریزانەکانی لە یاری هەڵبژاردەکانیش کێشابووانێ بۆم یاریە بە تەواوی ئامادەبوون لە دیارترینیان خاوەنی ئەسیست و گۆڵەکە ناسناناکی و ئێرلینگ هالاند کە هەردووکیان لە یاری نێودەوڵەتی کۆتایی خۆیانە بەشداریان نەکردووە لە مانچستەر مانەوە ئامادەکاری تەواویان کرد بارحاڵ یاری لوتکە بەو جۆرە کۆتاییات ئەرسیناڵ سوودی لەم دەرفەتە بینی و توانی پێشەنگی ڕزبەندی وەربگرێت و قسەیەکیش لەسەر چێڵسی بکەینەوە کاگیواش یەکسەر باسی چێڵسی کرد هەڵەی شکستی شەوی ڕابردووی چێڵسی خودی ماوریسیۆ پۆچتینۆیە لەبەرئەوەی مەنتقی تیا نییە ئێمە لێرە درک بەوە دەکەین کە تیاگۆ سێلڤا ناتوانێت خزمەت بە چێڵسی بکا توانا و لێهاتوویی تیاگۆ سیلڤا کۆتایی هات finish بووە لە تۆپی پێ کاکە هەموو یاریزانە کریستیانۆ ڕۆناڵدۆ نییە لە 38 ساڵیش دانیشێر گۆڵێ بۆ بکا و هەر ڕیکۆردێ بۆ بێنێ تەواو تیاگۆ سیلڤا توانای نەما تیاگۆ سیلڤا ئێستە بۆ خولی پلە یەکی کوردستانە یانی من عەیبەیە ئەم قسەیە بکەم بەس تیاگۆ سیلڤا ئێستە بۆ خولی پلە یەکی کوردستانە بێت نەک بۆ پریمەرلیگ تۆ دیقەت بە ئیزاک لەو بۆشیا چۆن تۆپ وەرەگرێ جەمال لاسیلێس لەو فەراغەوە کە تۆپەی ئاڕاستی ناو جەزای چێڵسی وەرەگرێ. چۆن تۆپ وەرەگرێ و بە تەنها تۆپە خاتە گۆڵەوانێ. گۆڵی سێیەم تیاگۆ سیلڤا چۆن تەسلیمیەکا ئێستا ڕەنگە زۆر هاوڕێ بڵێن بڵێن بابە خۆ تیاگۆ سیلڤا نزیکترین یاریزان نەبووە لێوەی نە ئازیزی دڵم هەموو گۆڵێکی لیڤەرپوڵ کە تۆمارەکرێ بەرپرسیارەتەکەی لە ملی ڤاندایکە کە ئۆفساید بشکێنرێ چونکە بۆ ئەم بەرپرسە لە ڕێکخستنی هێڵی گۆڵی ئۆفساید چێڵسی بەرپرسیارەتەکەی لە ملی تیاگۆ سیلڤایە مانچستەر سیتی لە ملی ڕۆبن دیازە واتە تەنزیمی تیپ، هێڵی بەرگری، بەرپرسیارێتی هێڵی بەرگری لە ئەستۆی ئەو کەسەیە کە هێڵی بەرگری تیپەکەی ڕێکئەخا. تیاگۆ سیلڤا بەرپرسیارە لە ڕێکخستنی هێڵی بەرگری چێڵسی، بەڵام ئەم بەرپرسیارێتی ئەوەی خۆی خستۆتە سەرشانی، بەرپرسیارە لە تێکگانی هێڵی بەرگری چێڵسی. کارەساتە، هێڵی بەرگری چێڵسی لە بوونی تیاگۆ سیلڤایا کارەساتە، پێویستی بە گۆڕانکاری تەواو هەیە، تیاگۆ سیلڤا نابێت جارێکی تر لە پێکهاتەی چێڵسیا یاری بکاتەوە. ئەم کوڕە تەمەنی سەرکەوتووە، توانای نەماوە، خزمەتی بەرچاوی بە تۆپی پێ کردووە، بەڵام بۆ ئێستەی تۆپی پێ ناگونجێت. بۆ ئێستەی پریمەرلیگ توانای تیاگۆ سیلڤا ناگونجێت. دیساسی وێناوە، بادیاشیلی و گەڕاوەتەوە، کۆڵویڵ هەیە، پێویستەکا تۆ دەرفەت بدەی بەم لاوانە ئەگەر هەڵەشیان کرد ئەم لاوانە هەڵە بکەن بەشکە لێوەی فێر بن بۆ داهاتوو تیاگۆ سیلڤایەکی 39 ساڵ 40 ساڵ هەڵە نەکات باج بە تیپەکە بدا و کە هیچ ئیسفادەیەکی لێ ناکەی تۆ هەر هەڵەکە دەکەی هەڵەکە دەکەی تیپەکە دروست دەکەیتەوانێ وەرە دەرفەت بە بۆ یاریزانە لاوانە با کۆڵویڵێکی 20 ساڵ هەڵە بکا با بادیاشیلی هەڵە بکا با دیسایسی هەڵە بکا با هەڵەکەم یاریزانە لاوانە بیکەن بەشکە ڕایان بگری و فێریان بکەی بۆ داهاتوو بڵێی کاکە ئەم هەڵانە دووبارە مەکەن و بەشکەوە بەرەو گەورە بوون بڕۆن. بە ڕای من ئەم بەرپرسیارەتی ئەنجامی چێڵسی شەوی ڕابردوو، چێڵسی یاریی باشی پێشکەش کرد، بەهێز ڕووبەڕووی نیوکاسڵ بۆ، بەڵام تیاگۆ سیلڤا بە پلەی یەکەم و دواتریش ڕیس جەیمس کە نابەرپرسیارانە مامەڵەی کرد هۆکاری شکستەکەی چێڵسی بوون. ئەگەر ئەمە وەکو ئەنجامەکانی پریمەرلیگ کە حەزم کرد قسەیەکی لەسەر کەم، تەبعەن ئەرسناڵیش پێشەنگی گرتووە، من حەز ناکەم جارێ وەستانی ئەرسناڵ کەم، وەستانی ئەرسناڵ دەخەینە مانگی یەک و مانگی دوو. پەیوەستیەکەم بە ئیسپانیا، دواتر دەچمە سەر دێربی. بەرشەلۆنە دوو خاڵی دیکەی لە رکابەرەکانی خولی ئیسپانی لەدەستدا و رۆژنامەی مۆندۆ دیپۆرتیڤۆ لەسەر قسەکانی چاڤی، لەسەر بیانووەکانی چاڤی هۆشداری دەداتێ ئەڵێ ئیتر بەس، بیانوو بەس. حەکەم، چیمەن، پێکان، حەکەم، چیمەن، پێکان، حەکەم، چیمەن. ڕۆژنامەی مۆندۆ کە نزیکە لە بەرشەلۆنە، کە ڕۆژنامەیەکە سەر بە بەرشەلۆنەیە و هەموو هەواڵەکانی لە سوودی بەرشۆنە بڵاو دەکاتەوە، بە چاڤی ڕانەری ئەڵێ ئیتر بەسە. ئیتر بەسە. ئێمە لە مێژە ماڵین. ئەڵێن ڕاهێنەر نابێ بیانووگر بێ یاری خۆ بکە لە ماوەی ئەو 90 خولەکەیە هەڵەی زەقێ بەرامبەر کرا حەقتە قسە بکەی بەڵام بەو جۆرەش نا هەموو جارێنکی هەموو یاریە داوای پەنارتی بکەی هەموو کەوتنێ داوای پەنارتی بکەی هەموو تۆپێ نا بەرشەلۆنە وەکۆی سەرەتای وەرزی ژووتومانە هەڵخەڵەتاندنە ئەم لێدوانەی چاڤی و لاپۆرتا کە باس لە بردنەوەی نازناوە گەورەکانەکەن. بەو تێمەگە وەرزی رابردوو بەرشۆنە خولی ئیسپانی بردووەتەوانێ. بەڵێ بەرشۆنە وەرزی رابردوو پێکهاتەیەکی نوێی دانا، بەڵام ئەم پێکهاتەیەش بایەوە نەبوو کە رکابەری گەورەکان بکا. ئێستا بەرشۆنە هاتۆتەوە بەم پێکهاتەیە و بە سێ ملیۆن و نیوی ئۆرێل رۆمیۆ دەیەوێت رکابەری بکا؟ نایکات. دیارە شتەکە روونە. خۆ بە لێدوانی چاڤی و لاپۆرتا نییە. ئەوە وەزعیەتی بەرشەلۆنەیە، بەرشەلۆنە خۆی بەرپرسیارە لە لەدەستدانی ئەم خاڵانە و خودی چاڤیش بەرپرسیارێتی دەکەوێتە سەر چاڤی ڕانەر لەوەی کە چۆن ئەم تیپە ڕێبکاتەوە. ڕیاڵ مەدرید کارلۆ ئەنچیلۆتی سەیر بکەن. ئەمەوێ قسەیەکی تەواو لەسەر ڕیاڵ مەدرید بکەین پێکەوە. کۆرتوا، میلیتاو، تەبعەن ئەمە سەرەتا، مێندی، دوایی ئاردا گولەر، کاماڤینگای هاتە سەر، چوامینی هاتە سەر، بیلینگامی هاتە سەر، ڤینیسیۆس جۆنیۆری هاتە سەر. سەیری کەن لە کۆی یاریزانەکانی ڕیاڵ مەدرید ئەگەر هەژماری بکەین ئەگەر ئەم ئەم لەحزەی ئێستە وەربگرین. تاوان بێلینگام دوو هەفتەیە یاری ناکا لای هەمووتان ئاشکرایە. ئەگەر ئەم لەحزەیە قسە بکەین کۆرتوا، میلیتاو، چوامینی، کاماڤینگا، ڤینیسیۆس جۆنیۆر و دەوترێت رۆدریگۆ و بێلینگامیش پێکانیان هەیە و رەنگە ئەم یاریەش بەشداری بکەنەوە. ئەگەر بەلانی کەم وەری بگرین پێنچ یاریزانی سەرەکی ریاڵ مەدرید پێکانی هەیە لە تیپەکە دابڕاون. لە دەموچاوە نوێکان لەوەی کە سیبایۆس یاریزانێکی ناوەندە و ئەمە کە من هەر ئەمەم باس نەکردووە لەوەی کە ئاردا گولەر مەوهیبەیەکە پشتی پێوەزەوەشم هەر باس نەکردووە بەس باس لە ڕەکایزی سەرەکیەکەم پێنجی سەرەکی ڕیاڵ مەدرید پێکانیە لەگەڵ ئەوەی ڕۆدریگۆ و بێلینگهامیش باس لە پێکانیان دەکرێت و دەوترێت بانگێشتی یارەکەی قادش کراون بەڵام لە هەمان کاتا دەشوترێت پێکانی ئەم یاریزانانە هەیە. دیقەت بدەن. ئیشی ڕاهێنەری ژیر چییە؟ بۆچی تیپ دەیەوێت ڕاهێنەرێکی ناودار و بە ئەزموونی هەبێت؟ بۆچی ئەیەوێت کە کڵۆپ مدەڕیبی بێ، گواردیۆلا مدەڕیبی بێ، ئەنچیلۆتی مدەڕیبی بێ، یان بۆ نموونە ناوێکی وەکو مۆرینۆ ڕاهێنەری بێ؟ بۆ؟ لەبەر ئەم کاتە سەختانەیە نەیەت بیانوو بە تیپەکەی بگرێ. ئانچیلۆتی لە کۆنگرەی ڕۆژنامەنووسی پێش یاریەکەی قادشا ئەڵێ چی؟ ئەڵێ پێکانەکان تووشی ئازاری کردووین، تووشی ناڵاندنی کردووین، بەڵام ئێمە کۆمەڵەیەکی باشمان پێیە دەتوانین مامەڵەی پێ بکەین و دەتوانین تیپی پێ بەڕێوەبەرین، دەتوانین لە ڕکابەریا بمێنینەوە. ڕاهێنەری ژیر لەم دۆخانەیا دەرەکەوێ. نەیەت بیانوو بگرێ بە پێکانی یاریزانەکانی و دە سەیری کەن ڕیاڵ مەدرید حەوت یاریزانی سەرەکی پێکانی هەیە حەوت لە یاریزانە سەرەکیەکانی ڕیاڵ مەدید تەنها دەمێنێتەوە چوار یاریزان کە لە پێگاتەی سەرەکی ڕیاڵ مەدریدا وجودیان هەبێ پێنجیان مسۆگەر بەشداری یارەکە ناکەن دوانیان ئەوە دانەیەکیان کە بێلێنگهامە لە دووهەفتەی ڕابردوو بەشداری نەکردووە بۆی پێکانەوە گەر بەشداری بکە ئەم یاریە لەوە چێ بەشداری کات چەند خولەکێک ڕۆدریگۆیە کە لە بەڕازیل گەڕاوەتەوە باس لە پێکانی ئەکرێ بەڵام ئێستا کاتی دەرکەوتنی ڕایەنەرە ئێستا ڕایەنەر دەبێت توانای خۆی پێشکەشکە دەبێت بیسەلمێنێ بۆ تیپ لەوەی کە ئەم تیپەی کە هەمە چونکە تۆ لە سەرەتای وەرزەکە یانزە یاریزانە ئامادە نەکردو تۆ سی یاریزان 35 یاریزان ئامادە کردو بۆی وەرزی ئەمساڵی پێ بەڕێ بکەی کە هەشت یاریزانی سەرەکیشت تووشی پێکان بێ ئەکرێت تۆ گلەیەوە لەسەر نەبێ یاری بەرشەلۆنە بدۆڕێی بەلاتۆ ئاسای بە یاری ئەتلەتیکۆ مەدرید بردۆڕێی بەلاتۆ ئاسای من بۆ ئەنچیلۆتیش بێ ئەها ڕەخنەم لە تین هاگ گر ئەموو تۆ لە هەمان لەم پێکانەنا نابێ بە کریستاڵ پاڵاس بدۆڕێ یا بۆ نمونە نابێ لەگەڵ لۆتن تاونا تەعادول بی یا نابێ بە لۆتن تاون بدۆڕێ ئەها ئیتر مانچسەری سیتیت هەچ کەسێکی نابێت بەم تیپە بدۆڕێی بەم تیپە بدۆڕێی سەرزەنشت دەکرێی بۆ ڕیاڵ مەدریدیش عەینن قسەیەکەمەوە با حەوت یاریزانی سەرەکی تووشی پێکان بێ خۆ تۆ لەگەڵ بەرشەلۆنە یاریو نییە خۆ تۆ لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدا یاریو نییە کە بڵێی بدۆڕێ ماسای بێ نەخێر نابێ خاڵ لە دەست بدەی بەرامبەر بە قادش هەچ یاریزانێک کە تووشی پێکان بێت تۆ ڕیاڵ مەدریدی تۆ پێکهاتەی یەدەگەکە و لە تیپی یەکەمی تیپی ڕکابەر باشترە کەواتە ئەم ئەم خاڵانە نابێ لە دەست بدرێ و جگە لەوە ورەدانێکە بە تیپ و ڕێکخستنەوەیەکیشی تیپە و ڕۆڵی ڕاهێنەر لەم ساتانەیا دەرەکەوێ کە لەم کاتانەیا شکست نێنێ. ئەم ڕوونکردنەوەیەم بۆ چی یایتیە لەبەرئەوە یامیتێکە پێشتر لەو کاتەی کە ڕەخنەم لە تین هاگ ئەگر ئەموو نابێ میاریۆ میارە بدۆڕێیان و بۆ تۆ کریستاڵ پاڵاس بە فرقە نا پەیوەندی بەوەوە نیە لە هەچ level ێکا من ئەگەر ڕیاڵ مەدرید و مانچستەر یونایتد و مانچستەر سیتی و لێڤەرپوڵ وەربگرم جیاوازی هەیە لەگەڵ تیپەکانی تر جیاوازیکی زۆر زۆر لە نێوانیانە هەیە بۆیە ئەکرێ تۆ کە پێکانێ زۆر بوو بیانووی شکست بێنیتەوە بەرامبەر تیپە گەورەکان بەڵام بۆ نمونە ڕیاڵ مەدرید ئەمشەو بەرامبەر بە قادش خاڵ لە دەست بدات تۆ بی بیانووی بۆ بینیتەوە تیپەکە پێکانی هەیە نەخێر دەبێت لە هەمان کاتدا ئەم بردنەوانە بێنێ و بردنەوەکانیش بێنێ ڕیاڵ مەدرید نابێت ستایش بکرێ بە بڕوای من بۆ تۆ ئەنچیلۆتی بۆ مە کردۆتە ڕانەر ئەنچیلۆتی تۆ باسی ئەو هەموو ئەزمونە دەکرێ و باسی کاری ڕانەرایەتی دەکرێ و باسی ئەوەی کە یەکێکی لە ڕانەرە perfect ەکان بۆ یەکەم دۆخە بەڕێکەی کەواتە ئیشی تۆ ئەم دۆخە بەم جۆرە بەڕێکەی ئیشی تۆ ئەم دۆخە بە یاریزانی پێکراوە بەڕێکەی و بتوانی تیپێکی بەهێز دروست بکەی و بتوانی لە رکابەریدا بمێنیتەوە و بتوانی ئیدارەی یانەی ریاڵ مەدرید بێ. ئەمە قسەی منە لەسەر رێکخستنی ماڵی ریاڵ مەدید و لەسەر تیپەکە. تەبعەن کاک سیروان سابر ڕەحیم ئەڵێ بەرشلۆنە خۆ لە پلەی دەیەم نییە تۆ ئاوا دابەزیوتەتە سەری چاوە ڕاستەکەم هێشتا وەرز نییە بیرچۆ وەڵی کاک سیروان تۆ بە سوتفە سەیری بەرنامە و شتەکەی ئەمن ئەم بەرنامەیە بۆ ئەو بینەرانەیە کە بەردەوام لەگەڵمان هەفتانە وە خۆیان دەزانن کە ئێمە بە سلسیلاتە ڕۆین تۆ ئێستا کە بۆ یەک لەحزە سەیرەکەی لەو لەحزەیە ئەیکەم بۆ بەرشلۆنە ماڵی خۆمانە لەوێ بەم جۆرە ئێمە ئاوا هێناومانە لەگەڵ بەرشلۆنە و کاتی بەرشلۆنەش دۆڕاوە دیفاعمان لە چاڤی کردوە باسمان لەوە کردوە پێکهاتەکەی لەبەردەمی نییە بەڵام تۆیەک بە قینی بەرشلۆنە بیرەکەی تۆ یاخود هاندەری بەرشەلۆنەش نی بەخوا هاندەری بەرشلۆنە بووی تا زۆر لاماسایی بوو تۆ هاندەری ئەرجەنتین و میسی لە ماوەی پێشوو ڕەخنەی ئەوەی لە بەرشلۆنە بوو کە ئێستا مێسی بانگ نەکردووە تۆ ئێستا بە دیوێکی تر دێیتەوە ئەم ڕەخنەیە لەبەرەوە تخوا کە comment ئەنووسن بزانن چیە نووسن comment ێ بنووسنەوانەیە کە لەگەڵ ڕەسمی خۆتانە ڕەسمی سەر پرۆفایلەکانتانە بگونجێ بەشکە بتوانین قسەیەکی لەسەر بکەین. دێربی ئیتالیا یاری بە چێژ، یاری لوتکە، یاری هێز، مانچستەر سیتی و لیڤەرپوڵمان هەبوو لە پرێمەرلیگ شەوی ڕابردوو، ئەمشەو لە ئیتالیا دێربیمان هەیە، دێربی ئیتالیا ڕوبەڕبوونەوەی نێوان ئینتەر و یوڤە. تەبعەن ئینتەر میلان ئەو یەکێک لەو ڕاهێنەرە ژیرانەی کە لە ماوەی ڕابردوو مامەڵەیەکی جیاوازی لەگەڵ فوتبۆڵا کردووە، مامەڵەیەکی جیاوازی لەگەڵ تەکنیکی سێ پێنج دوو و سێ چوار سێ ئەنجام داوە کە وەی کە چەندین گۆڕانکاری لە پێکهاتەکەی کردووە سیمۆنی ئینزاگییە و لەگەڵ پێکهاتەی چوار چوار دووشا گۆڕانکاری کردووە هەر سیمۆنی ئینزاگییە و یەکێک بە ئینزاگی بە یەکێک لەو ڕاهێنەرانە دادەنرێت کە خەتایەکی زۆر لە ڕانەرەکانی تیپی ڕکابەرەکە ناڕوونی یاخود لێڵی دەدات بە ڕکابەرەکانی بە هیچ شێوەیەک کە ینی شێوازی یاریکردنەکەی ئاشکرا ناکە یاخود ڕوونیەتی لە شێوازی یاریکردنیانە بۆیە هەمیشە ئینتەرمیلان بۆتە تیپێکی ئاڵۆز بۆ تیپانەی کە ڕکابەری دەوەستنەوە ئێ تۆ تۆ دیقەتی مانچستەر سیتی بە مانچستەر سیتی لە وەرزی ڕابردووش لە یاری کۆتایی چامپیۆنزلیگا باوەڕ بکەن ئینزاگی سەرلێشێواندنێکی لە گواردیۆلا کردبوو بڕۆ سەیری تەواوی یاری 90 خولەکەکە کەرەوانێ لە ڕووی تەکتیکی یاریکردنەوانێ ئینزاگی دەیزانی چی دەکا بەرامبەر بە گواردیۆلا دەیزانی چۆن کەرەسەکانی بجوڵێنێ یاریزانەکانی بجوڵێنێ بەرامبەر بە شێواز یاریکردنەکەی گواردیۆلا بەڵام باوەڕ بکە ئەوە لە گواردیۆلاوە بۆ ئینزاگی بەدی نەکرا بۆ؟ لەبەرئەوەی سەرلێشێواندنی لە پێکهاتەکەیا کرد. ئینزاگی یەکێکە لەو ڕانەرانەی بەمە گرەوێکی زۆری بردۆتەوانێ و توانیویەتی زۆر بەهێز ڕوبەڕووی تیپەکان بێتەوە. ئینتەرێکی بەهێزی لە وەرزی نوێ ئامادە کردووە و زۆرێک لە یاریزانی بەهێز لە تیپەکەیا کۆکردۆتەوە. ئینتەر میلان ئەمساڵ وەکو یەکەم ئامانجی چاوی لە دەستەبەرکردنی نازناوی خولی ئیتاڵیە، ئەمە شتێکی نەبڕاوەیە کە ئینزاگی هێڵی سوورە لەبەردەمیا، پاش ئەوەی کە میلان خولی ئیتاڵی بردەوە، پاش ئەوەی ناپۆلی خولی ئیتاڵی بردەوە، ئێستا کارگێڕی ئینتەر میلان پاش ئەم مێرکاتۆ نوێیە، پاش ئەم گۆڕانکاریانەی بۆ تیپەکەیان کردووە، هیچ دەرفەتێک نادەنەوە ئینزاگی و ئینزاگی دانراوە بۆی کە ئەمساڵ نازناوی خولی یانەکانی ئیتاڵیا وەکو ئامانجی ڕەئیسی بۆ ئینتەرمیلان دەستەبەر بکا و ئینتەرمیلان لەم پێناوەدا ئامادەیە و وەکو دەشبینن ئێستا باشترین تیپی ئیتاڵیا باشترین پێکهاتەی ئیتاڵیا باشترین ناوازەترین تیپە لە ڕووی هێرشبەریەوە لە ڕووی گۆڵکردنەوە لە ڕووی ناوەندەوانێ لە هەموو پێوەرەکان لە ئینتەرمیلان پلەی باشترینی وەرگرتووە ئەمە جگە لەوەی ئینزاگیش وەکو ڕانەرایەتی توانیوێتی ڕێکخستنێکی نایاب بۆ ئەم تیپە بکا و بتوانێت ڕوبەڕووی بێتەوانێ کە شێواز یاریکردن باس دەکەین لەوەی کە بۆ نمونە ئێستا ئێمە دەزانین لەوەی کە کارلۆ ئەنچلۆتی پلانی ئێستەی چوار سێ یەک دووە. بۆ نموونە ڕانەرێکی وەکو چاڤی پلانی ئێستەی چوار سێ سێ و شێوازی گۆڵکردنی بەرشەلۆنەمان لەبەر چاوە. ئێستا تۆ دیقەتی بە بەرشلۆنە بە پاسی پێنج پێنج لەمسە شەش لەمسە حەوت لەمسە دەتوانن گۆڵ تۆمار بکەن و تیپێکی دیکە بە شێوا بە ستایلێکی تر گۆڵ تۆمارەکە. سیتی، مانچستەر سیتی یەکێکە لەو تیپانەی کە زۆرترین لەمسە بەشداری پێکا، زۆرترین یاریزانی بەشداری لە تۆمارکردنی گۆڵەکەن و یەکێک لەو چێژبەخشیەی کە مانچستەر سیتی و پێپ گواردیۆلا هەیانە لەوەیە کە تیپەکەی بە بەو ستایلەی کە بینەر حەزی پێیەتی، بەو ستایلەی کە بینەر تۆپ گۆڕانکاری پێ دەکا گۆڵ تۆمار دەکا، بۆیە دایم تیپی گواردیۆلا بە چێژبەخش ناودەبرێ، دایم تیپێکی وەکو سیتی بە چێژبەخش ناودەبرێ، ها ئەو ستایشانەی کە ڕووبەڕوو دەکرێتەوە. بەڵام ئینتەرمیلان ئینتەرمیلان ئینزاگی ئەو شێوازە یاریکردنە پەیڕەو ناکا. لە دوو لەمسە دەگاتە گۆڵ. یانی تۆ دیقەتی وەرزی ڕابردووی چامپیۆنزلیگ بە لە یاری بەرامبەر میلانە لە ماوەی تەنها 25 خولەکە لە سێ تۆپا دوو جار گەیشت بە گۆڵی میلان تیپەکە کشایە دواوە ئیشی پێی نەما شبارەکە نەما دەیەوێت بە کەمترین لەمسە بگاتە گۆڵ ئەمە ستایلێکی تایبەت بە خۆیەتی و شێوازێکە و واش دەکات تیپی ڕکابەر بەو جۆرە نەبێت کە ڕووبەڕوو دەبێتەوانێ بۆیە من پێم وایە ئینزاگی ئەو تیپە تەواوی لەبەردەمە بەڵام ئەمساڵ لە ئیتالیا ڕکابەر بوونی هەیە وەکو سەرەتاش باسمان کرد یوڤە بەشداری نەکردنی لە پاڵەوانێتی ئەوروپیەکان دەکرێت بە هۆکارێ سەیر بکرێت لەوەی کە چۆن ڕووبەڕوو دەبێتەوە چۆن ڕووبەڕوو نابێتەوانێ بۆیە یوڤە ئەمساڵ ماسیمیلانۆ ئەلێگری توانیوێتی لەگەڵ لە پاش بەڕێکردنی یاریزانە بە ئەزموونەکان بتوانێت ڕێکخستنێ بکات لەگەڵ ئەم یاریزانە بۆیە دێربی ئیتالیا ئەمشەو سەنگی مەحەک دەبێت لەوەی کە یوڤی تا چەند دەیەوێت ئەمساڵ لە ڕکابەری لوتکە بێ و ئینتەرمیلان و ئینزاگیش ئەمساڵ تا چەند دەیانەوێت نازناوی خولی یانەکانی ئیتالیا دەستەبەر بکەن. دێمە لای کۆمێنتەکان ئەگەر پرسیارێکی تایبەت هاتبێت حەز دەکەم وەڵام بدەمەوانێ بەڵام پرسیارەکە شیاو بە بەرنامەکە بێ. لیڤەرکوزن دەتوانێت وۆڵفسبۆرگی 2008 دووبارە بکاتەوە؟ من پێم کاک بڕوا سەروچاوەی بەخوا من وەکو بایرن ئەگەرچی گەشبین نیم بە تۆخێڵ بەڵام پێگاتی بایرنم زۆر پێ تۆکمەیە هەرچۆنێ بێ بایرن ئەو جڵەوە دەگرێتەوە دەست و لیڤەرکوزن دێنێتە خوارەوە بەردەوامی لیڤەرکوزن شتێکی زۆر قورسە لەگەڵەوەی ڕێگری لێ ناکەم بەڵام بە بڕوای من شتێکی زۆر قورسە کاکە هەڵمە گیان چوارشەمان لە دووەفتەی ڕابردوو کاتێک یاریە گرنگەکان نەبوو بێ وەکو وتم لە ماوەی ڕابردووش من چەند بەرنامەیەک لێتان دابڕام بەوەی باری تەندروستیمەوانێ ئێستش یعنی چەند ڕۆژێک کە ئەو چوارشەمانەی کە یاریتیان بێ سەم هەفتەیە هەر چوار ڕۆژەکە بەرنامانەیە هەفتەی داهاتووش بەگەرێکی زۆرەر چوار ڕۆژەکەمانە بەس ئەو ڕۆژانەی کە یاری نابێ بێ ئێوەش بمانبورن لە چوارشەمەکەی کاک ڕێبوار نا بەرشلۆنە ئێجگار داڕمانەکەی بەو جۆرە نییە بەرشلۆنە مێرکاتۆی بەهێزی نەکردووە نابێ پەلە بکەین لە بەرشلۆنە بەڵام قسەی من لەسەر بەرشلۆنە وەکو وتم قسەکانی چاڤیە چاڤی ناکرێت هەموو یاریەک بەرپرسیارەتی بداتە سەر یاریزان بەرپرسیارەتی بداتە سەر حەکەم بیداتە سەر یاریگا ئێستا کاتی وێ بەرپرسیارەتی بداتە ملی خۆی، بەرپرسیارەتی بخاتە سەر ئەستۆی خۆی، بەرپرسیارەتی بخاتە سەر تەکتیکی خۆی، لایەنی هونەری خۆی بۆی تیپەکەی بەرەو باشتر بچێ. چونکە ئێستا هەڵەکە لە خۆیایەتی، ئەبێ خۆی تیپەکەی بەرەو پێش چێ و خۆشی بەرشەلۆنەی ڕێکخستۆتەوە، خۆشی هاتووە بۆ سەرکردایەتی بەرشلۆنە و هەر خۆشی دەبێت ئەم تیپە چاک بکا. ئێمە قسە لەسەر ئەمەی چاڤی دەکەین. بەڵێ وەرزی نوێ یاسای ئۆفساید بڕیارە لە چەند خولێکا جێبەجێ بکرێت. جوابی کاک هیوا جوابی چێڵسی مایەوە؟ نا من هیچ کەسم لە چاڤی پێ باشتر نییە بۆ دۆخی بەرشۆنە چونکە بەرشۆنە مرکاتۆیەکی ئەونە ناوازەی نەکردووە تا بەرشۆنە بیر لە دەرکردنی چاڤی بکاتەوە نەخێر پێکهاتەی بەرشەلۆنە هەر ئەمەی لە توانایە بەڵام بەرەو پێشبردنی چاڤی بۆ تیپەکە گرنگە و دەرکەوتنی ئەم یاریزانانە گرنگن و بەرشەلۆنە دەبێت لای ڕوون بێ ئەم تیپە کۆ بۆ بردنی نازناوە گەورەکان ئامادە نییە لە ڕێکخستنەوەیە بەرشلۆنە ماڵی دروست دەکاتەوە کاکە بەرشلۆنە وەکو وتم واز لە بەرشەلۆنەی ڕابردوو بێنن بەم جۆرە بیر لە بەرشلۆنە مەکەنان چاڤی لادەبەی کێ دێنیتە شوێنی هیچ کەس ئەم بەرپرسیارەتێ وەرناگرێ هۆکاری زۆری پێکانەکان ڕیاڵ مەدرید چییە بۆ زۆربوونی یاریەکانە بۆ گەشتکردنی زۆری یاریزانەکانە کە ئەمە وا دەکات بەم جۆرە بڕواتانێ کاکامەران نازان باسی پاریس ئا مەبەستی لە تیاگۆ سیلڤا بێ پێم وابێ سەری پاریسیشی خوار وەم زانی مەبەستی لە منە کاکامەرەوتم نەکا باسی پاریس سەنجەرمانم کرد بێ و دانیشت پێتم پاریسم یاێ بە دۆڕانە بەس ئێستا بیرم هاتەوانێ لە بەرنامەگە باسی تیاگۆ سیلڤامان کردەوە باسی پاریسەکە کێشەی چێڵسی تەبان هەردوو لایە ڕایەنەر و یاریزانیشە بەڵام بە تایبەتی بەرپرسیارێتی شکستی دوێنێ لە ملی ڕایەنەر بوو لەبەرئەوەی ئەو پێکهاتەی ڕایەنەر داینا هەڵە بوو کەرەسەی باشتری پێ بوو دەتوانی پشت بەوانە ببەستێت سیلڤا دەمێکە خەڵاس بووە. نا چاڤی قورسە بە دەردی کۆمان بچێ لەبەری چاڤی پشتگیری هەیە چاڤی خەڵکی کەتەلۆنیا لە پشتێتی زۆر قورسە بە دەردی کۆمان بچێ ئەو کاکەیوان ئەڵێ و پێگاتی ئێسێ بەرشۆنە کۆمان ڕانەر بە باشترین ئاستی پێشکەشە کرد سۆن گۆڵ بکە باسی ڕۆما باسی ڕۆما لە کاتێکی ترا کردمانەوە لافتەی ڕابردوو و وتیشمان مۆرینۆ کرد ئەم ساڵ پلانەکەی بۆ دانێت چاوەڕێی تازەکردنەوەی گرێبەستەکەی مۆرینۆکەین با بزانین بە کوێ دەگات ڕۆما لە ئۆدنێزی دەباتەوە بەڵێ کاک چێنەر سەرنجێکی جوانی هەیە ئەڵێ یوڤی ئەم ساڵ جیاواز دەرکەوتووە بۆ سەلماندنی ئەوەی کە ئەم هیوایە لە تیپەکەیا دروست ببێت و ئەم هیوای بۆ بەس بەسەرا تەتبیق بێت دەبێت ئەم شەو لە ئینتەر میلان بەرێتەوانێ بەشێکی تر لە کۆمێنتەکان کاک توانا گیانی تر ئێمە خزمەتەکەین کێ حەزی پێ بێ مەیخەینە سەر سەر و سەر چاویشمان و کێش حەزی پێی نەبێ ماڵیا بێ بەڵام من دڵخۆشم بەوەی کە ئەوەی سێری شیکاری وەرزشیەکە بینەرە بەردەوامەکان من هەموو ڕۆژێ ئەم هاوڕێ ئەزیزانە بینمەوە لە کۆمێنتەکانە هەموو ڕۆژێن بینەرانەمان دووبارەن هەموو ڕۆژێ لەگەڵم هاوڕێیانە قسەکەمەوانێ بۆیە من حەز دەکەم هەر ئەو کەسانەش لەگەڵمان بەردەوام بن، بەشکە ئەو شتانەی کە تاوتوێکەین ئێمە بە سیلسیلە ڕۆشتووین، ئەم شتە ناتوین لە خۆمانەوە قسە بکەین، بە سیلسیلە پێ هاتووین و بە سیلسیلە ڕۆشتووین، بۆیە هەنێ جار هەنێ هاوڕێ دێن لە خۆیانەوە خۆیان ئەکەن بە بابەتەکەیا ئامانجێکی خۆیان ئەڕێژن، ژەهرێکی خۆیان ئەڕێژنە ناو بەرنامەکە، من تەنها ئەوەیە کە ڕێز و ئیحتیرامی هەمووانم لایە و دەمەوێت بەرنامەکان بەڕێکرێ، بەڵام ئیشی من خزمەتی ئەو چەند کەس ئەو هاو چەند هاوڕێیە کە بەردەوام لەگەڵ شیکاری وەرزشیان ئەو کەسانەم ناوێت کە بۆ یەک لەحزە و بۆ ئامانجی خۆی دێتە نێو بەرنامەکەوە. لێرەدا شیکاری وەرزشی بە کۆتا دێنم، بە هیوای بینینی یارییەکی بە چێژ لە دێربی ئیتالیا. سبەی شیکاری وەرزشی لەگەڵتان بەردەوام دەبێت. تا سبەی بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.